کرکوک لماوەی دو ساڵی رابردوودا چەندین پرۆژەی لابواری خزمەتگوزاریدا لە کرکوک جێبەجێ کردووە کە هەندێکیان بە درێژایی مێژووی شارەکە چارەسەر نەکرابوون و کێشە و گرفتیان بۆ دانیشتوانی کرکوک دروست کردبوو. یەکێک لەو پرۆژانە پرۆژەی جێبەجێکردنی ئاوەڕۆی کرکوکە کە توانراوە لەماوەی ئەم دوو ساڵەدا. بەرەو پێشبینی باش بەخۆوە ببینێ و لە زۆربەی گەڕەکەکانی شارەکە ئەو کێشەیە چارەسەر کراوە. بەڕاوەر لەگەڵ ساڵانی رابردوو لەماوەی ئەم دوو ساڵەدا بە هەوڵ و کۆشەکانی ئیداری پارێزگای کەرکووک شاری کەرکووک گۆڕانکاریەکی زۆری بەخۆیەوە بینیوە لە هەموو ڕوویەکەوە. ئاوەڕۆیەکە کە لەو گرفتانی کە لە مێژووی شارەکەدا بوونی هەبووە تا ساڵی 2011 وەک بەڕێوەبەر و ئەندازیارانی بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکووک ئاماژەی بۆ دەکەن لەگەڵ گۆڕینی ئیداری پارێزگای کەرکووک و دەستبەکاربوونی دکتۆر نەجمەدین وەک پارێزگاری کەرکووک ئەو کێشانە کەم بوونەوە و زۆربەیان چارەسەر کران. بە تایبەتی ئاوەڕۆ هەر لەو چوارچێوەیەدا چەندین پرۆژەی ستراتیژی لە تەواوی گەڕەکاندا جێبەجێ کراوە وەک ڕێڕەوی بارانە و ئاوەڕۆی سنوقی سەرەکی. ڕاشیان گەیاند ئەو کێشانە کەماون زۆر کەمن و لە ساڵی داهاتوودا کۆتاییان پێدێت. هاوکاریەکی زۆر ئەکرێن ئێمە لەلایەن پارێزگاوە ئەو پرۆژانەی کە دروست کراوە ئەو پارانەی کە دابین کراوە بۆ ئەم پرۆژانە لەم ئێمە تەقریبەن بە نزیکی 70 ملیار لەم سێ ساڵەی ڕابردووە بۆ ئاوەڕۆی کەرکووک دانراوە کە ئەم پرۆژانەی پێ جێبەجێ کراوە. ئێمە ئەو ئیشانەی کە کراوە لە شاری کەرکووکە بە ئاوەڕۆی کەرکووک چەند پرۆژەیەکی گەورە بۆ پرۆژەکان پرۆژەی ستراتیژی بووە کە بریتیە لە هێڵی سەرەکی لە چەند گەڕەکێکی جیاواز لە شاری کەرکووکە کە ئەو گەڕەکانە بە هیچ جۆرە هێڵی سەرەکی تێدا نەبووە. بە بەراورد لەگەڵ ساڵانی ڕابردووە لە ساڵی 2011 و 2012 و 2013 ئەگەر بین بەراوردی کەن بە ساڵانی پێش ئیدارەی دکتۆر نەجمەدین زۆربەی زۆر کارەکانی ئێمە ئەو کێشانەی کە ڕوومان تێکا ئەنجام دراوە. توانی مانە لە ساڵانی 2011 و 2012 و 2013 زۆربەی زۆری بگرە لە 190 خەتە نەقلەکانی ئاوەڕۆی باراناو جێبەجێ بکەین. تەمعەن ئەمانەشە گەڕێتەوە بۆ توانای ئیدارەی کەرکووک وەکو پارێزگای کەرکووک. ئێمە لێرە سپاسی دکتۆر نەجمەدین ئەکەین بۆ هەوڵ و توانایانی بۆ ئەو هەلانەی کە ڕەخسانێتی بۆمان. هاوڵاتیانش درک بەو ڕاستییە دەکەن کە لەماوەی ئەم دوو ساڵەدا زۆرترین پرۆژەی خزمەتگوزاریان بۆ کراوە کە سەرەکی ترینیان کێشەی ئاوەڕۆ بووە. لە ئێستادا سێبەشی گەڕەکانی شارەکە ئاوەڕۆیان بۆ کراوە. لەو گرفتانە هەیان بوو ڕزگاریان بووە. هیوادارشن لە ساڵی 2014 سەردەم کێشەکانی ئاوەڕۆیان کۆتایی پێبێت. ئێمە پێشێکی دەستخۆشیەکەینە دکتۆر نەجمەدین، بەڕاستی دەستخۆشی لێکەین و هیوای سەرکەوتی بۆ ئەخوازین بۆ ئەوەی چاومان لێتی لەم دوو ساڵەیە ئیشێکی زۆر باش و ڕێکوپێکی کردووە بەڕاستی بۆ شاری کەرکووک. زۆر هەوڵ و ماندوو ئەبێ لەم ئیشانەیە بەڕاستی یەکاوەیسە تەماشاکەین هەوڵێکی جددی ئەدا بۆ ئاوەڕۆ و بۆ شارعەکان و بۆ شەقام و بۆ کۆڵانەکان ئیشێکی زۆر چاکی کردووە. من دەستخۆشی لێک لەبەر ساڵانی پێشوو تا ئێستا بەڵێ گۆڕانکارێکی زۆر زۆر کراوە لە شاری کەرکووک. بۆ نمونە ئێستا لەم گەڕەکەی ئێمە جاران جێی ئاوەڕۆ نەبوو، ئێمە لە حاڵێکی زۆر زۆر ناخۆشامون لەناو ئاو قوڕاوشەوە. بەسای خوا و دکتۆر نەجمەدین کەوا ئێستا هاتووە بەڕاستی ئەو تا جادەی بۆمان کردو کۆڵانەکانی هەمووی قیرتاو کردووە و سەبی کردووە بۆمان ئاوەڕۆمان بە ئیساحەت خۆمان ئەڕوا. بەڕاستی کەرکووک ئاوەدانێکی زۆری بەخۆی بینیەوە لە سای لەو کاتەوە کە دکتۆر نەجمەدین بۆ تا پارێزگار، یعنی بڵێم پێشکەوتوێکی زۆری بەخۆیەوە دیوە، خاستن هینە لە پرۆژەی ئاوەڕۆیە. ئێمە لە پێشە بەڕاستی حاڵمان زۆر شڕ بوو، ئاوڕۆمان ناڕۆی هەمووی قوڕا و چڵپا بوو، بەڵام ئێستا بەڕاستی زۆر باشە. هیوادارم زیاتر پارە پێ بدرێت. ساڵانێکی زۆرە شاری کەرکووک بەهۆی نەبوونی ئاوەڕۆ کێشە و گرفتی زۆری بۆ هاوڵاتیان دروست کردبوو. ئەو کێشانەش لەماوەی ئەم دوو ساڵی ڕابردوودا بە هەوڵ و کۆشەکانی ئیداریی کەرکووک زۆربەی گەڕەکان لەو کێشەیە ڕزگاریان بوو وە خۆیان ڕایان گەیاند ئەو ئاوەڕۆ لێدانەوەی پارێزگاری کەرکووک لە هاوڵاتیان نیشانەی دڵسۆزی و بەدەنگەوە هاتنە لە کم و کوڕەکانیان. هەر لە بواری خزمەتگوزاریدا ئیدارەی پارێزگاری